بە پێویستمان زانی بە هاوکاری خێرخوازە دڵسۆز و بەڕێزەکان کە خێرخوازەکان دائیمەن هەردەم بەردەوام بووینە لە پشتگیری کردنی خەرکی فەقیر و هەژارەوە و ئێمە لێرەوە دەستخۆشیان لێکەین، خوای گەورە پاداشتیان داتەوە و خوای گەورە دەروی خێریان لێ بکاتەوە. و ئێمە بڕی نەفتەکەمان 4400 لیترە، بەشی تەقریبەی 105 ماڵی کردیەوە. لێرەوە خوای گەورە پاداشتیان داتەوە و دەستخۆشیان لێکەین. و ئێمە لە ڕابردووش پڕۆژەمان هەبووینە، پڕۆژەی خێرخوازی بەردەوام بووینە، لە ساڵی ڕابردووش بەردەوام بووینە لەگەر هاوڵاتیانی خۆمان، لەگەر فەقیرەکانی خۆمان پشتگیریمان کردینە بە هاوکاری خێرخوازانەوە. و ئێمە لە ساڵانی ڕابردوو سەبەتەی خۆراکمان بەسەر خەرجدا تەوزیع کردیە، قوربانیمان بەسەر خەرجدا تەوزیع کردیەوە، جلوبەرگ و هاوکاری نەخۆشمان کردیە، هاوکاری خەرکی فەقیر و هەژارمان کردیە. و لە ساڵی ڕابردوودا سێ خانیمان بنیات ناون لۆ خەرکی فەقیر و هەژار، دوومان نۆژەن کردین و یەکیشمان لە بنیاتەوە دروست کردیە و بە هاوکاری خێرخوازانەوە. و لێرەوە دەستخۆشیان لێکەین، خوای گەورە پاداشتیان بداتەوە و لێرەشەوە داوایان لێبکەین بەردەوام بن لۆی بتوانین زیاتر دڵی خەرکی فەقیر و هەژار خۆش کەین. خوای گەورە پاداشتیان دات، دەستان خۆش بن، سەرکەوتوو بن ان شاء اللە. بسم اللە الرحمن الرحیم پێشەکی بەخێرهاتنی کەناڵی پەیام ئەکەین لۆ دەڤەری خەلیفان ئەنجومەنی کۆمەڵی ئیسلامی. دەستخۆشی لە ئەنجومەنی کۆمەڵی ئیسلامی ئەکەین کەوا هەستاون بە یارمەتیدانی خەڵکانێکی هەژار لە دەڤەرەکەمان کە تەوزیحکردنی چەند گاڵۆن نەفتێک بەسەر کەسانی کەم دەرامەت. بەڕاستی لەو وەختە زروف و وەختە ناخۆشەدا دەستخۆشیان لێکەین و دەستخۆشی لە خێرخوازانەکەین لە ڕێگەی کۆمەڵ ئەنجومەنی کۆمەڵی ئیسلامی خەلیفان. داواکارین لە خوای پەروەردگار خوا پاداشتیان بداتەوە و کەسانی خێر خێرخواز و کەسانی دەوڵەمەندیش چاویان لێ بکەن و خوای پەروەردیگار لە دونیا و لە قیامەت نمونەیان زیاد کە و پاداشتیان بداتەوە.